سڵاوتان لێبێ. لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنێتی دروستکردنی کەناڵی یوتیوب دەکەین هاوشێوەی ئەو کەناڵەی من لەگەڵ چەند ڕێکخستنێکی گرنگ کە لە کەناڵەکەمان پێویستە ئەنجامی بدەین و دانانی وێنە لە پرۆفایلی یوتیوبەکەمان و دانانی cover بۆ کەناڵ یوتیوبەکەمان. بۆیە ئەگەر حەزتان لە فێرکاری هەتا کۆتایی ڤیدیۆکە لەگەڵم بن، چونکە هەنگاو بە هەنگاو باس لە فێرکاریەکە دەکەم. سەرەتا گەر بەڕێزت بینەرێکی نوێی لە کەناڵی یوتیوبەکەمان هیوادارم subscribe ی کەناڵەکەمان بکەی و زەنگۆڵەکەش چالاک بکەی بۆی بەردەوام بینەر فێرکاریەکەمان بی. هەروەها دەتوانن لە بەشی playlist کۆمەڵێک ڤیدیۆی فێرکاری ببینن کە لەوانەیە وەڵامی بەشێکی پرسیارەکانی ئێوەی بەڕێز بێت و بەردەوامیش ڤیدیۆی لۆ زیاد دەکەین لەوەی ئێوەی بەڕێز سوودی لێ ببینن. سەرەتا پێویستمان بەو دوو بەرنامەیە هەیە، بەرنامەی یوتیوب و بەرنامەی فایەرفۆکس. هەردوو بەرنامەکە بۆ هەردوو سیستەم بەردەستە. فایەرفۆکس بەکاردێنین لە جیاتی گوگل کرۆم، چونکە یوتیوبیش هەر سەر بە کۆمپانیای گوگڵە و زۆر جار ناو گوگل کرۆم کە بەکاری دێنی ڕاستەوخۆ دەتباتەوە ناو یوتیوب، بۆیە فایەرفۆکسم هەڵبژاردووە. هیوادارم ڤیدیۆکە بە quality 4K سەیر بکەی بەوەی تەفاسیلەکانت هەموو لێ دیار بی. ئەگەر نازانی چۆن سەیری ڤیدیۆی 4K بکەی لە کەناڵەکەمان لە لای دەستەڕاستی ئەو ڤیدیۆ دەیبینی کە چۆن ڤیدیۆکە دەکەیە 4K پیشان دەدەم. هەر وەک دەزانن بۆ دروستکردنی کەناڵە یوتیوب پێویستمان بە جیمەیلی هەیە، بۆیە ئەگەر جیمەیلت نییە لە ناو کەناڵەکەم ڕێگەم باس کردووە کە چۆن دەتوانی جیمەیل دروست بکەی، لینکی ڤیدیۆکەتان لۆ لە description ی ئەو ڤیدیۆی دادەنێم، ئەو ڤیدیۆیان کە باسم کردووە کە چۆن جیمەیل دروست دەکەی. ئێستا مۆبایلەکەمان دەسڕین لۆ ئەوەی بە full screen لە ڤیدیۆکە دیار بیتن. لە سەر مۆبایلەکەمان ئەو بەشەیە کە ئەگەر قفڵە لای دەبین لۆی بتوانین ڤیدیۆکە بسڕینەوە. ئەو واجهەی فایەرفۆکسە لێرە دەنووسین یوتیوب. .com دەڕۆنە ناو یوتیوب. گوتمان ئێمێلت دەبی هەبیتن، ئەگەر دروست نەکردی لە ڤیدیۆکەی دی باسم کردێ توانی دروستی بکەیت. دەست دەنێنە سەر ئەو هێمایی لای دەستە ڕاست، ئەویان دەڵێ لێرە sign in، لە عەرەبەکەی تسجيل دخول نووسراوە، هەڵی دەبژێرین. لێر ئێمێلەکەمان لێ دەدەین. کە ئێمێلەکەمان لێدا دەست دەنێنە سەر next، لە عەربیکە نووسا التالي. داوای password ەکە دەکاتن، لێرە password ەکەی لێ دەین و دووبارە دەست دەنێن سەر next. password ەکەمان لێدا و دەست دەنێنە سەر next. ئێستا دەست دەنێنە سەر ئەو سێ خاڵ لای دەستڕاستی سەرەوە، ئەوانەی فایەرفۆکسەکە بە ئینگلیزی بەکاردێن، لە عەرەبەکەش لای دەستی چەپە، دەستی لەسەر دادەنێین، دێینە خوارەوە بە دوای desktop site دەگەڕێین، یان لە زۆر browser نووسراوە request desktop site، فەرق ناکاتن، لە عەرەبیەکەی نووسراوە سطح المكتب، ئەویان دەڵێم چالاکی دەکەین لەوەی شاشەی مۆبایلەکەمان وەک کۆمپیوتەر پیشان بداتن. ئێستا دەست دەنێینە سەر ئەو لۆگۆی لای دەست ڕاستی سەرەوە کە پرۆفایلی کەناڵەکانە بێ ئەوەی کە وێنەی لەسەر دابنێین. لە خوارەوە نووسراوە create channel، لە عەرەبەکەی نووسراوە إنشاء قناة، دەستی لەسەر دادەنێین. لێرە پێت دەڵێ کە ناوی کەناڵەکە هەڵبژێرە، خۆ گەر دەستکاری ناوەکە نەکەی هەر ئەو ناوە لۆ دادەنێ کە جیمەیلەکەت پێ دروست کردووە. ناوەکە دەگۆڕین، دەتوانی بە کوردی بنووسی یان بە ئینگلیزی یان بە لاتینی بە کەیفی خۆت. ناوی کەناڵ زۆر گرنگە، چونکە ئەگەر ناوەکەت پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ ڤیدیۆکانت نەبێ لەوانەیە خەڵکێکی زۆر سەیری ڤیدیۆکانت ناکاتن. ئێستا ناوەکەیمان گۆڕی، لە سەرەوە دەیبینن upload picture، لێرە توانی وێنەیەک دانێ سەر پرۆفایلی یوتیوبەکەت، دەست دەنێن سەر upload، دەڕۆینە ناو وێنەکانی کە هەمانە، وێنەیەک هەڵدەبژێرین کە پێشتر دروستمان کردووە. دەتوانین دەستکاریش بکەیت، گەورە بچووکی بکەیت ئەگەر مەسەن وێنەکەت زۆر گەورە بوو. ئێستا ناوەکەیمان گۆڕیە و لەگەڵ وێنەکەش دەست دەنێینە سەر create channel لە خوارەوە. ئێستا کەناڵێکمان لۆ دروست بوو لە یوتیوب، دەست دەنێینە سەر customize channel لۆی تۆزەک دەستکاری بکەین. Customize channel چەند ڕێکخستنێکی گرنگ هەیە کە لێرە باسی دەکەم. دەست دەنێن سەر Continue. لە بەشی layout یەکەم دانێن کە نووسراوە channel trailer. دەتوانێت ڤیدیۆیەک دابنێ لە کەناڵەکەت بۆی کە کەسێک هاتە ناو کەناڵەکەت یەکەم جار ئەو ڤیدیۆ بینی ئەگەر کەناڵەکەتی subscribe نەکردووە دەست دەنێنە سەر Add. لێرە پێت دەڵێ لە ڤیدیۆکانی خۆت کە بڵاوت کردیتەوە ڤیدیۆیەک هەڵبژێرە. دیارە ئێستا هیچ ڤیدیۆیەکمان بڵاو نەکردەوە بۆیە تێدا نییە. دەتوانین دووبارە بێەوە کە ڤیدیۆت بڵاو کردەوە بێ لێرە هەڵیبژێری. ئەوە یەکەمیان. دووەمیان ئەو ئەوەیان دەتوانانی Featured video for returning subscribers ئەوە ڤیدیۆیەک دادنێ هاوشێوەی ئەوەی یەکەم بەڵام بۆ ئەو کەسانێک کە subscribe یان کردووە هەر کاتێک بێنە ناو کەناڵەکەت دەتوانن ئەو ڤیدیۆ ببینن. دەزەنێ سەر Add لێرە دەتوانی ڤیدیۆکەی خۆت ببینیەوە بەڵام لەبەرئەوە هیچ ڤیدیۆکەم بڵاو نەکردو لێرە پیشان ناداتن خۆ دەتوانی ڤیدیۆ کەسی تریش لێرە دابنێ مەسەن لێرە لەو بەشەی search بەس باشترە ڤیدیۆی خۆت بیتن چونکە ڕێکلامەکەی تایبەت بە کەناڵی خۆتە. لە خوارەوە Featured section هەیە section ەکان ئەوە Short videos uploads ئەوە لەناو کەناڵەکەم ئێستا پیش پیشانتان دەم دەتوان بیبین کەم بەسمان لە چی دەڕۆینەوە ناو یوتیوبەکە لە خوارەوە کە هەر کەسێک دێتە ناو کەناڵەکەمان لێرە چەند بەشێک دەبینی مەسەلەن ئێستا من یەکەم دانێن Uploads م دانایە ئەو ڤیدیۆیانە کە upload دەکەم دێتە یەکەم دوای ئەوە Popular uploads ئەوانەی کە ڤیدیۆیانەی کە زۆر بەربڵاون لە کەناڵەکەم دوای ئەوە مەسەلەن Shorts ئەو ڤیدیۆیانەی کە کورتن دامنایە لە دوای ئەوە playlist ەکانم دانایە. ئینشاڵا فێرکاریەکانی داهاتوو باس لەوەش دەکەم کە چۆن playlist دروست دەکەی یان شتی تریشمان هەیە ئینشاڵا مەبەستمان لەوەیە دەتوانانی ڕێکی بێخی لە بە گوێرەی کە خۆت دەتەوێت مەسەلەن دەتەوێت section ێکی زیاد بکەی Popular uploads یان مەسەلا Popular upload دانا دەتوێت لێرە یەکەم دانان ئەو ڤیدیۆیانە پیشان بداتن کە زۆر بەربڵاوە دەتوانی جێیان بگۆڕی ئەوانە بە ئارەزووی خۆت ئەوەی سەرەوە دەسڕیەوە یەکەم دانێن ئاساییە مەسەلەن دەتەوێت یەکێکیان بسڕیەوە کە ناتەوێت دەست دەنێ سەر ئەوەی و ئەویان لا دەبەی ئەوی تریشیان نایە مەسەلەن دەتوانین لای بەی لێرە لا دەست ڕاست ئەوەیان تەواو بین لە بەشی layout دەڕۆینە Branding لە Branding وێنەمان دانایت سەر پرۆفایلەکەمە کێشەمان لەوەی نیە گەدات نەنابی لێرە توانین دایبنی دووەمیان Banner ە ئەوەی کە cover ی یوتیوبەکەمان لێرە وێنێک دادەینە سەر cover ی یوتیوبەکەمان تەبعەن ئەو وێنەیە دەبی بە قیاساتی تایبەت دروستی بکەی وەک دەبینن قیاسەکەی 2048 بە 1152 پێکسلە و دەبی لە 6 مێگابایت کەمتر بیتن یان زیاتر نەبی لە 6 مێگابایت دەست دەنێن سەر Upload ئینشاڵا لە فێرکارێکی باس لەوەش دەکەم کە چۆن cover ی دروست دەکەی لێرە لۆن من ئەو وێنەی هەڵدەبژێرین دەست دەنێنە سەر Done ئەوە هەر بە خێرایی دروستم کردبوو ئەوە داماننا ئێستا پێت دەڵێتن لە لە کۆمپیوتەری ئەو cover ت کو پیشان داتن لە تەلەڤزیۆنی کو پیشان دا لە مۆبایل کو پیشان داتن ئەگەر کەسێک بڕواتە ناو کەناڵەکەمان زیاتریش ئەمە بە مۆبایل بەکاردەین دەبێ وا وا دای بنێن کە ئەو نووسینای کە کردمان دەربچتن لە لە cover ەکەی ئێستا یەکەم دانە تەواو بووین دێینە سەر دووەمیان Video watermark ەی ئەوە Video watermark ە چییە مەسەلەن کەسێک ڤیدیۆکەت پێ دەکاتن لۆگۆشی گچکە لە ناو ڤیدیۆکەت پیشان داتن لۆی بە ئاسانی بتوانین subscribe بکاتن. دەتوانین وێنەیەک لێرە دابنێین تەبان دەبی حەجمەکەی لە 1 مێگابایت کەمتر بیتن و قیاسەکەی 150 بە 150 یان چار گۆشە بیتن. دەڕۆینە ناو وێنەکانمان. بۆ نمونە ئەوەی هەڵدەبژێرین و دەست دەنێنە سەر Done ئێستا پێت دەڵێ ئەو وێنەیە لە چ کاتێکی ڤیدیۆکە پێت بە بینەرەکان پیشان داتن مەسەن دەتوانین لێرە دانێت لە کۆتایی ڤیدیۆکە پیشان بداتن یان کاتێک دیار بکەی لۆت مەسەلەن لە لە چرکەی چەندەوە دەست پێ بکاتن یان Entire video مەسەلەن لە تەواوی ڤیدیۆکە پیشان بداتن ئەوەشمان دانا. ئەوە دوو ڕێکخستنی گرنگ بوو دەڕۆینە Basic info سێم دانێن ئیشەڵاوە کۆتایانە لێرە بەشی Description هەیە وەسفی کەناڵەکەت کەەوەش زۆر گرنگە لێرە مەسەلەن باسی کەناڵەکەت دەکەی کە بابەتەکانی کەڵانەکەت دەربارەی چییە بۆ نمونە لێرە دەنووسین بۆ نمونە ئەومان نووسێ نووسیتمان تایبەتە بە فێرکاری مۆبایل دەتوانی شتێکی زیاتریش بنووسی هەتا 1000 پیتی توانی بنووسی لێرە زمانێکی لۆ کەناڵەکەمە هەڵدەبژێرین ئەوەش سوودی ئەوەیە کە comment ێک دەبینی بەو زمانە لۆت بکاتە چ زمانێک کە بۆ نمونەمە ئینگلیزی هەڵدەبژێرین خۆزگە کوردیشی هەبا ئینشاڵڵا لە داهاتوو زیاد دەکرێتن ئەو English هەیدەبژێرین لە بەرامبەرەکەش دەمانەوێت بیکاتە چ زمانێک بۆ نمونە عەرەبی. ئەگەر کوردی هەبایە کوردیمان هەڵدەبژارد ئینشاڵا زیاد دەکرێتن. ناوی کەناڵەکەشەوە لێرە نووسراوە، دەڵێ دووبارە ناوی کەناڵەکە بنووسە، بۆ نمونە هەر ئەوها دەینووسینەوە. ئێستا دەست دەنێنە سەر done. ئەو بەشەمان زیاد کرد لۆی کە بمانەوێ مەسەلەن comment ێکی تەرجومەکردنی ڕاستەخۆ دەیکاتە عەرەبی. لێرە ئەوە لینکی کەناڵەکەمانە. لە فێرکاریەک باسم کردووە کە چۆن دەتوانی ID لۆ کەناڵەکەت دروست بکەی، کەناڵی یوتیوبەکەت ID وەک هەمان شێوەی username ی تۆڕەکانی دیە. ئەو ڤیدیۆتانیش لۆ لە description دادنێم و لە comment یش دایدەنێم ئینشاڵا. لە خوارتر بەشی links هەیە، ئەو لینکە ئیستیفادەکەی چییە؟ دەتوانین لینکی تۆڕەکانی ترمان لێرە دابنێین، بۆ نمونە مەسەلەن لینکی فەیسبوکمان یان تیکتۆکمان لێرە مەسەلەن لۆ نمونە فەیسبوکی دەنووسین. نووسیمان فەیسبوک لینکەشی لێرە دادەنێین، لینکەکەی تەبان دەستی کۆپی دەکەی ناو فەیسبوکەکەت، ئەمن لینکەی هەر خۆم دەزانم ئی page ەکەم. هەروەک دەیبینین لینکەمان زیاد کرد. لە خوارەوە دەڵێت چەند لینک پیشان بداتن لە کەناڵەکەت، ئێوە توانی ئاخرشت پێنج لینک پیشان بداتن، پێنج یان دەبژێرین. دەتوانین لێرش ئیمێلێک دابنێ ئەگەر کەسێک بوێتی ئیمێلت لۆ بنێ لێرە ئیمێلت لۆ دەنێریتن. ئێستا لەوانە هەموو تەواو بین، لەبیر نەکەین دەست دێنێ سەر publish، لە عەرەبەکەی نووسراوە نەشر، لەوانەی کە کردیتمان save بیتن دەست لەسەر publish دادەنێین. چاوەڕێ دەکەن هەتا خەزم بیتن. ئێستا دەڕۆینەوە کەناڵەکەمان، هەر خۆی لێرە پیشان دەدەێت بڕۆ کەناڵەکەت، یان دەتوانین لێرەش دەستنێ سەر لۆگۆی کەناڵەکەت و your channel. هیچ ڤیدیۆیەکمان نییە playlist و شتیوە. هەروەک دەیبینن ئەوە لینکە زیادمان کرد فەیسبوکە لێرە زیاد بوو، دەست لەسەر دابنێ دەتوانی بڕاتە ناو فەیسبوکەمان. ئەوە بەشی about ەکە بوو لێرە کە نووسیمان تایبەتە بە فێرکاری موبایل، ئەوە لینکەش لێرەیە پێتیش دەڵێ لە کەیەوە ئەو کەناڵە دروست کراوە. شتێکی گرنگمان دەمەوێت پێتان بڵێم ئەویش ئەوەیە دەست دەنێ سەر manage videos دەتباتە ناو YouTube Studio کە شوێنێکی گرنگە لۆ یوتیوبەران، دەتوانێت لەوێ هەموو چالاکیەکانی خۆیان ببینێن، بینەر و هەموو شتەکانیان. لێرە تەبعەن ئەگەر ڤیدیۆت بڵاو کردێ پێت دەڵێ ئەو ڤیدیۆیانەت مەسەلەن کامیان چەند بڵاو بیتەوە و چەند کەس بینیویتی و ئەوەی ئەمن مەبەستمە ئەوەیە دەست دەنێنە سەر ئەو setting ە لە خوارەوە دەڕۆینە سەر بەشی channel لێرە وڵاتەکە هەڵدەبژێرین مەسەلەن چ وڵاتێکی ئەو وڵاتە هەڵدەبژێری و لێرەش چەند وشەیەک زیاد دەکەی دەربارەی کەناڵەکەت بۆی ئەگەر کەسێک لە کەناڵەکەت گەڕا یوتیوب بزانانی کەناڵەکەت دەربارەی چییە مەسەلەن دەنووسین فێرکاری. هەروەها دەتوانین بڕۆ بەشی advanced لێرە هەندێک زانیاری ترت پیشان داتن کە ڤیدیۆکانت دەربارەی مەسەلەن بۆ منداڵانە بۆ گەورانە مەسەلەن دامنە I want to review this thing for every video لە هەموو ڤیدیۆک پرسیار دێ دەکات بەڵام دەتوانین ئەویان هەڵبژێری لۆ کە لۆ منداڵان نییە ڤیدیۆکە چونکە کە منداڵ هەڵبژارد ڤیدیۆکە تایبەت بە منداڵان دەبیت و comment ی دادەخرێ ڕاستەوخۆ. دەڕۆینە بەشی سێیەمەکەی ئەوەیان دەڵێم دەڕۆینە سەرەوە لێرە هەندێک زاناریت پێ دەڵێتن مەسەلەن لۆ نمونە گە بتەوێ ڕێکلام لەسەر کەناڵەکەت دابنێ دەبێ بەلانی کەمەوە 1000 subscribe و 4000 ساعت بینەرت هەبی لە ماوەی ساڵێکدا پێتیش دەڵێ مەسەلەن پێویستە ID دروست کردبیتن لۆ کەناڵەکەت و کەناڵەکەت بە ژمارە موبایل بەستیبیتەوە ئەوانەی کە ئەنجاماندا دەتوانین save ی بکەین دەزنین سەر save ئێستا ئەویان save بوو ئێستا دووبارە دەڕۆین سەری کەناڵەکەمان دەکەین بزان هەموو شتەکانی تەواوە. ئێستا هەروەک دەیبین کەناڵەکەمان بە تەواتی دروست بوو دەتوانین ڤیدیۆی تێدا بڵاو بکەینەوە. دوای ئەوەی ڕێکخستنەکانی کەناڵەکەمان هەمووی تەواو کرد ئێستا دەڕۆین کەناڵەکەمان لە application ی یوتیوب دەکەینەوە دەڕۆینەوە ناو موبایلەکەمان دووبارە شاشەکە دەسڕینەوە لۆ ئەوەی بە شێوەی درێژی ڤیدیۆکە پیشان بداتن دەڕۆینە ناو application ی یوتیوب هەروەک گوتمان ئەگەر نیتە توانی دای بەزەنی لۆ هەردوو سیستەم. لە لای سەرەوە دەستە ڕاستی سەرەوە تەبعەن ئەوە یوتیوب بە ئینگلیزی بەکاردێنم لۆگۆیەک هەیە ئێستا من ناو کەناڵی سەرەکیمە ئەگەر هیچ کەناڵێکت داخل نەکردی لە یوتیوبەکەت لێرە هێمایەکی بازنەیەک هەیە دەستی لەسەر ئێستا ئەم کەناڵێک داخلم کردیە دەست دەنێنە سەری ئەوە کەناڵی سەرەکیمە لە خوارتر نووسراوە add account ئەوەیان لە عەرەبیەکەی نووسراوە إضافة قناة ئەوەی دادەگرین لێرە داوای password ی مۆبایلەکەت دەکە یان بەسمەکەی بەسمەکەی دادەگرین ئەو ئێمێلەکە دادەنێن کە کەناڵەکەمان پێی دروست کردووە ئەو ئێمێلەکە ئێستا کەناڵەکەمان پێ دروست کرد دوای ئەو ئێمێلەکەمان نووسی دەست دەنێنە سەر next. ئێستا password ەکەی لێ دەدەین. دەست دەنێنە سەر next. دووبارە دەست دەنێنە سەر agree I agree باسی سیاسەتی یوتیوب دەکاتن. ئێستا دەڕۆینە سەرەوە دەست دەنێنە سەر هەمان شێوەی لۆگەکەی سەرەوە. ئەوە هەروەک دەبین کەناڵەکەمان دەست دەنێن سەر your channel لە خوارەوە نووسراوە قناتك. ئەویان هەروەک دەبین کەناڵەکەمان دروست بووە هیچ ڤیدیۆیەکمان بڵاو نەکردیتەوە. یەک خاڵی گرنگ مایە کە باسم نەکردو ئەویش ئەوەیە دەست دەنێنە سەرەوەی هێمای قەڵەمە کە لە ناوەڕاستی شاشەکەیە لای دەست ڕاست ئەگەر ئەو دوو بەشەیە چالاک نەکرابوو چالاکی بکە یەکەم دانێن لەوەیە ئەو کەناڵانە بزر دەکاتن کە تو subscribe ت کردو ئەگەر چالاک نەبیتن هەر کەسێک بێتە ناو کەناڵەکەت ئەو کەناڵانە دەبینێتن کە تو subscribe ت کردو دووەم دانێشیان ئەوەیە playlist ەکانت بزر دەکاتن ئەو playlist انە کە دروستت کردووە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووی وەک ڕێزێک لۆ ماندیبوونمان لاکی ڤیدیۆکە بکە و کۆمێنتێکیش بنووسە ئەگەر subscribe ی کەناڵەکەی ئێمەتیش نەکردی subscribe بکە و زەنگۆڵەکەش چالاک بکە زۆر سوپاس خواتان لەگەڵ بی.